ئەم تراکەش شتێکی جیاواز و تازە پێشکەش بە کاکە حەمە. بژی ئوستادی باقلەمە کاکە حەمەستار، ئوستادی ئۆڕک کاکە زانیار کوردی، سەید ئیمداد بە تەسویر مەحموود ڕۆمانی دەچڕێ. یاڵا بە یادی کاک هەڵمەت مەنتک، دوژمنی دەگرم بە پەتک. هەی زەلیلم دەستم بگرە توخوا سەڕەحمی گەردوون، هەی وەکەتیوی بێ پدەر تفتە و دەما و زەبوون. هەی هەندێ خودا پێداون هەندێ وەکو من نەبوون، هەندێک دایم دڵشادن هەندێک وەک دڵی مەحزوون. هەی هەندێ لە سوزدەدایە هەندێکیش کافر و زوون. هەی هەندێ بە ئاواتگەیی هەندێکیش بە ئارەزوونێ. هەی هەندێ عارەق دەڕێژێ هەندێکی تر لە پشوون، هەندێک دایم بێوەفان هەندێکیش دەڵێ مەمنون، هەندێک چاوی بێداوە هەندێکیش بێخەم خەوتونێ. هەی هەندێکیش دوێنێ ڕۆیشتون هەندێکیش ئەمڕۆ هاتونێ. هەی ئێمە خۆزگە دەخوازین بۆ ئەوانەی کە مردونێ. هەی ئەوانیش دوو عادەکەن بێنەوە بۆ دنیای ڕوون، بۆیە سەرم سوڕماوە لە چەرخی دەورانی دوون، ئاخر چۆن فەرقی نییە دوو چاوی تاریک و ڕوونێ. ئەی هەر من لە جێژی خەمدا واتم بۆ سەر نەبوونێ. ئەی خەم لە قەدم ئاڵاوە وەک تەعبیر ئەڵقەیەی نوونێ. ئەی خۆزگە هەزاران گوڵم بە ناخی زەوی ڕۆچوون، لە دەست و پێم گیراوە داوی شەیتانی مەلعون، سینگم نیشانەی تیرە بە وێنەی کێوی بێستونێ. ئەی لە باغی دڵ هەڵوەرین هەڵاڵە و گوڵی بەیبوونێ. ئەی بە دوای چاوی لەیلادا بوومەوە واریسی جونێ. ئەی بە دوای چاوی لەیلادا بوومە وارسی مەجنون، هەندێک کۆیلەی ناپیاون هەڵدەپەڕن وەک مەیمون، هەندێک کۆیلەی ناپیاون هەڵدەپەڕن وەک مەیمون، بابم وای دەرزداوم کە ژین دەکەم بە ئەزمونێ. هەر ساڵ یادی خاڵ حەمەیە هەزار جار دڵێ مەمنونێ. هەی لە خزمەت حەمەیارتم کوڕی تاریخ و مێژوون، لە خزمەت حەمەیارتم کوڕی تاریخ و مێژوونێ. پیرۆزە بژی کەسەکەم. ئەگەر پرسیت لە ڕوخسارم بۆچی وەها شێواوە، ئەی ئەم پرسیارە لە دڵکە چەند قسەی تیا نێژراوە. ئەی تاقەت و هێزی بڕیم ئەم کۆچە لە نەکاوە، ڕۆیشت و بە جێیشتم کەوا و کردم ماڵاوە، دنیا زۆر لە لە خۆش بوو بەس ئێستاوە نەماوە. هەی دەست بۆ هەر شتێ تێدەبم هەر ناخۆشی بەدواوە. ئەی خوایە ژیان پەنا بە تۆ دنیا بۆچی گۆڕاوەیە. ئەی هەرچی وشەی وەفایە لە مرۆڤدا نەماوە. ئەی کوانێ عازف مەزانیار مۆڵە کشاوە دواوەیە. ئەی حەمە. باخلەمە لێدە بە ساز و مۆسیقاوە، حەمە باخلە مە لێدە بە ساز و مۆسیقاوە، مەحمە ڕۆما نیدەیەڵێنە شەیوت لێ هەستاوە، سەیر هیمنا تەسویر کە کامیرەی لە دەستداوەیە. هەی لە ڕۆژی کامیرەدا سەدگەوادی ڕەوناوەیە. هەی مەسەلەی قەدیمیانە لە مێژەوە وتراوەیە. هەی یادی هەڵمەت مەنتکە ئەوهایان دەستورداوەیە. هەی مەسەلەی قەدیمیانە لە مێژەوە وتراوە، یان دەڵێم بۆ خۆت پیاو بە یان دۆست بە لەگەڵ پیاوە، عەماکێکی بشێنە ئێستا نەکشەیە دواوە، عەماکێکی بشێنە ئێستا نەکشەیە دواوە، لە خزمەت کاک حەمە لە خزمەت کاک حەمەدەم لە خزمەت کاک حەمەدەم چاوی لە چاوم ناوە، زانیار جاندا پەیدا کاوهایان دەستور داوە، زانیار جاندا پەیدا کاوهایان دەستور داوە، عەمە فەقیر عەدم بوو دەم و چاوی کێکاوایە. ئەی حەمە فەقیر عەدم بوو دەم و چاوی کێکاوایە. ئەی لە خزمەت کاک مەحموودم لە خزمەت کاک مەحموودم لە خزمەت کاک مەحموودم چاوی لە چاوم ناوە، یاڵا کاک ڕێ دار و شار چاوی لە چاوم ناوە، ئەو بەندە با پێشکەش بێ لە بۆ عەونی شێواوەیە. ئەی خدا لە بیری ناکەم ڕەمەزانێ بەدواوەیە. ئەی دووبارە بۆ ڕێدارە چاوی لە چاوم ناوە، بۆ مسەیمە مەعەلی دۆست مەهار لەمە دواوە، لە مێژە من باسەکەمە لە مێژە من بازەکەم سوێن دەخۆم بە خوداوە، ئەمن مسەم خۆش دەوێ لە زەی برام دام ناوەیە. ئەی هەرچی سڕی من هەیە لە لای مسە باسکراوەیە. ئەی بە یادی بار زازا خۆی بە یادی بار زازا خۆی مۆبایلی دەرهێناوە، ئەمنیش زوانی بۆ دەڵێم برامە لەمە دواوە، یانی بارزان بۆکانی ئەو ناوەی لە خۆناوەیە. ئەی یانی بارزان بۆکانی ئەو ناوەی لە خۆناوەیە. ئەی یادی ئەوە یادەمە یادی ئەولا یادمە ئەو یادەم بۆ داناوە، یادی ئەولا یادمە ئەو یادەم بۆ داناوە، هۆگر تەلەفۆن هەگرە و ژمارەکەی داخراوەیە. ئەی سەید هیمدا تەسویرکە وا فلاشی پێکراوەیە. ئەی یادی مامە هۆگرە سڵاوم لە دڵی داوە، یادی مامە هۆگرە سڵاوم لە دڵی داوە، بە یادی کاک هێمنە من خدەم لە بیر ماوە، هەرزان بازا ڕەکەیان هەرزان بازا ڕەکەیان لە دنیا دەنجی داوە، هەرسی توکە نێکەیە ئەوە پۆتی شکاوە، دیکۆڕی وای داناوە لە دنیا دەنجی داوە، یادی وەستا تۆفیقە بە مامی خۆم داونەوە، ئەمن دەستی مازەکەم مامەما لەمە دواوە، دووبارە بە پێشکەش بێ لە بۆ عەونی شێواوە، دووبارە بە پێشکەش بێ لە بۆ عەونی شێواوە، لێرە دەینە کۆتایی دەوڵە زیاد و ماڵاوە، لێرە دەینە کۆتایی دەوڵە زیاد و ماڵاوە. هەر بژین بژین.